بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. بەڕێزان و خۆشەویستانم، ئەم کتێبەی بەردەستم کتێبی الاذکارە. ئەذکار کتێبێکە لە کتێبەکانی ئیمامی نەوەوی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ، کە زانایان فەرموویانە ماڵەکەت بفرۆشە، بع الدار واشتری الاذکار، ماڵەکەت بفرۆشە بەس کتێبێ لەم کتێبانە بکڕە. ئێمەش عەسرانی سێشەم یەکێک لە دەرسەکانمان بریتیە لە کتێبی ئەذکار. لە کتێبی ئەذکارە کە هەر هەمووی ذیکر و وردەکانی ئینسانی موسڵمان باسەکە لە ژیانی ڕۆژانەیە چی بکا، چۆن بیخوێنێ. ئەلەم کتێبە نایابە گەیشتینە سەر ذیکرەکانی بەیانیان و ئێواران. ئەمڕۆ ئەچینە خزمەت فەرمایشتێکی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم کە ئەفەرموێ، پیاوێک هاتە خزمەت پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم فەرمووی، ئافەت و بەڵا زۆر ڕووم تێ ئەکا، پێمەوە نایەت، دەست ئەبەم بۆ هەرچی بە دەستمەوە نایەت. ئەفەرموێ، ان رجلا شکا الی رسول اللە صلی اللە علیه و سلم ان تصیبه الآفات، ئافاتی زۆر یەتە ڕێم. فقال له رسول اللە صلی اللە علیه و آله وسلم، پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم بەرنامەیەکی بۆ دانا فەرمووی، قل اذا اصبحت، ئەگەر بەیانیت کردەوە ئەم کەلیماتانە بڵێ، بڵێ بسم اللە علی نفسی و اهلی و مالی. زۆر ئاسانە ئەم چەند کەلیمەیە. بسم اللە علی، طبعا وەختی خۆی لە کوردەواری خۆمانە مەشهور بوو، هەندێک لە پیرەکان لەبەریان بوو ئەیان و بسم اللە عن نفسی و مالی، عن غەڵەتە، بسم اللە علی نفسی و مالی و ئەهلی، سێ شت، نەفس ماڵ و سەرەت و سامان، ئەهل و ماڵ و مناڵ. فەرمووی ئەگەر ئەمەت وت فإنه لا یذهب لک شیء، هیچ شتێک لەمانە لەدەست نادەی، فقالهن الرجل، لە ڕوایەتەکە ئەفەرموێ پیاوەکە کردی، فذهب عنه الآفات، ئەو بەڵا موسیبەتەی لەسەر لاچوو. چەند ئاسانە بەیانیان ئینسان بڵێ بسم اللە علی نفسی و اهلی و مالی، تەنها ئەو سێ کەلیمە هەموو بەرەبەیانێک هەموو ئێوارەیەک لە یادی مەکە. بسم اللە علی نفسی و اهلی و مالی. ڕیوایەتێکی تر پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ام سلمە دایکی ئیماداران بۆمان ئەگێڕێتەوە، ئەفەرمێ کە هەر بەیانێکی ئەکردەوە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەم دوعایانەی ئەکرد، ئەیفەرموو اللهم انی اسألک علما نافعا، خوایە داوای زانستێکت لێ ئەکەم کە نەفع بگەیەنێ، سوود بگەیەنێ. چونکە عیلم زۆرە، ئینسان جار وایە فێری عیلمە بێ هیچ ئیسفادەی لێ ناکا، نە عیلمێک کە سوودی هەبێ. ورزقا طیبا، خوایە داوای ڕزقێکی حەڵاڵت لێ ئەکەم، پاک پاک، ڕزقێکی حەڵاڵ. وعملا متقبلا، خوایە داوای کردەوەیەکت لێ ئەکەم کە وەرگیراو بێ لەلای تۆ. هەموو بەیانیەک پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەم دوعایانەی ئەخوێند. ڕیوایەتێکی تر ابن عباس بۆمان ئەگێڕێتەوە، بەرەبەیانی ئەکردەوە، ئەی خوایە گیان اللهم انی اصبحت منک فی نعمە و عافیە و ستر، خوایە من بەرەبەیانم کردەوە لەناو نیعمەتا لە عافیەتا، عافیەت عەرزم کردن جەستە و مەعنای ئینسان هەمووی ساغ بێ، ماددە و مەعنای ئینسان ساغ بێ، و ستر و سترت کردوم لە ماڵێکا، فاتم نعمتک علی و عافیتک و سترک فی الدنیا والآخرە، خوایە نیعمەتەکانی خۆت، عافیەتی خۆت، ستر و شاردنەوەی من لە دنیا و ئاخیرا خوایە بەسەرما داببارە، ئەفەرمێ هەر بەیانیەک سێ جار کەسێک ئەمەی وت، هەر ئێوارەیە سێ جار وتی، کان حقا علی اللە ان یتم نعمه علیه، حەقە لەسەر خوا جل جلالە کە نیعمەتەکان بەسەریەوە تەواو کا. چی نیعمەتی گەورە گەورە بەسەرتەوەیە ئەترسی لەدەستی بدەی ئەم دوعایە بخوێنە، اللهم انی اصبحت منک فی نعمە وعافیە وستر فاتم نعمتک علی وعافیتک وسترک فی الدنیا والآخرە، چونکە بەخوا لە ئاخیرەتا زۆر پێویستمان بە سترە، یوم تبلی السرائر، بەخوا هەرچی بە دڵتا گوزەراوە ئاوا یەتە سەر سەر وەرەقەت و سەر نامەی ئەعمالت و بەردەم خەلائیق، بۆیە ئینسان زۆر داوای ستر کا، خوایە چۆن لە دنیا منت شاردوەتەوە لەو دنیاش بمشارەوە. فەرمایشتێکی تر ئەفەرمێ، هەموو بەیانیەک مەلائیکەیەک هاوار ئەکا، سبحان الملک القدوس، لەگەڵ مەلائیکە تۆش هاوار کە سبحان الملک القدوس، پاک و بێگەردی بۆ تۆ ئەی مەلیک، ئەی پاک، ئەی نەزیه. ڕیوایەتێکی تر بوڕەیدە بۆمان ئەگێڕێتەوە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم بەیانیان و ئێواران ئەیفەرموو ربی اللە توکلت علی اللە لا اله الا هو علیه توکلت، پەروەردگاری من اللە یە پشت تەنها بەو ئەبەستم، هیچ خوایەک نیە بۆ پەرستن تەنها ئەو نەبێت، تەنها پشت بەو قایم ئەکەم، وهو رب العرش العظیم ئەو پەروەردگاری عەرشی گەورەیە. لا اله الا اللە العلی العظیم، هیچ پەرستراوێک نییە ئیلا خوایەک نەبێ کە عەلی و بەرز و عەظیم و گەورەیە. ما شاء اللە کان، ئەوەی ئەو ویستبێتی بووە، وما لم یشأ لم یکن، هەرچی ئەو نەیەوێ نابێ، اعلم ان اللە علی کل شیء قدیر، ئەزانم کە خوا جل جلالە دەسەڵاتی بەسەر هەموو شتێکا هەیە، وان اللە قد احاط بکل شیء علما، خوا جل جلالە ئیحاتەی هەیە هەرچی شتێک هەیە لەسەر زەویە خوا بە کاملی عیلمی هەیە پێی، ئەفەرمێ هەر کەسێ ئەم دوعایەی خوێند و مرد الا دخل الجنە ئەچێتە ناو بەهەشتەوە. ئەمە چەند زیکرێک بوون لە زیکرەکان کە بەیانیان و ئێواران ئینسانی موسڵمان ئەیان خوێنێ، داوامە لە زاتی پاکی پەروەردگار ئەم کەلیمات و فەرمایشتانەی کە لە خزمەتیا بووین ببێتە چرایەکی ڕووناک ئەم ژیانەمانی پێ ڕووناک کاتەوە، خوایە داوات لێ ئەکەین ئەم کەلیماتانە بکەرە نوری ناو گۆڕەکانمان یا رب العالمین، بیکەرە شەفاعەتکاری ڕۆژی مەحشەرمان یا اکرم الاکرمین. یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بەناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت گوناهێ بە ئاشکرا کردوومانە بە پەنهان کردوومانە بە زانین کردوومانە بە نەزانین کردوومانە خوایە لێمان ببورە یا رب العالمین عەفومان کە بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە لێمان خۆش بە یا اکرم الاکرمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین مانگی مەولودە بە دڵمان هاوارەکەین بە ئەندازی هەموو دەنکی هەنارەکانی هەڵەبجە بە ئەندازی هەموو مەخلوقاتی خوا جل جلاله بە ئەندازەی قورسایی عەرشی بە ئەندازەی ژمارەی هەسارەکانی بە ئەندازەی گژ و گیا و گەڵاکان بە ئەندازەی هەناسەی مەخلوقاتی خوا صەڵەوات بۆ دیداری پێغەمبەری خوا صلی اللە تعالی علیه وسلم.